Bismillahir Rahmanir Rahim. Hello, dear students of the Department of Information and Library. This is Ismail, your teacher of Technical English Language. I'm very glad that I meet you in a new video for this course, for the in the fourth semester. Like the third semester, the previous course, we will continue talking about reading selected readings in information and library science on the same textbook. And in the previous course, or in the previous semester, we read and explained 4 units, so we stopped at unit number 5. So we will resume talking about and reading the 5th unit, okay, unit 5th, which is entitled Library and its Types. In this unit, we will talk about libraries and the types of libraries, okay? خۆشەویستان قوتابیانی بەشی زانینی یارەکان و کتێبخانە من وەکو لە کۆرسی پێشوو ئاماژەمان پێی کرد لەسەر ئەو کتێبە دەڕۆین کە لە بەردەستاندا هەیە. لە کۆرسی پێشوو گەیشتینە یونیتی 5ەم یونیتی 4ەممان تەواو کرد، ئەو چارەی کە داخل بلۆ ئیمتحانێ بە پشتیوانی خوای گەورە لەو یونیتە کە یونیتی 5ەمە باس لە کتێبخانە و جۆرەکانی کتێبخانەکەین. وەکو جاران ئەمن یونتەکە دەخوێنمەوە ڕیدینگەکە دواتر تەرجەمەی دەکەین ئینشاءڵڵا. دوای ئەو یونتە کە ڕیدینگەکەمان تەواو کرد لیستێکی وشە هەیە، فەرهەنگۆکەک هەیە. ئەو فەرهەنگۆکە گرنگترین ئەو زاراوە و تعبیرانەی کە لەو یونتە لەو ڕیدینگە بەکار هاتوون لەوێدا بە هەردوو زمانی کوردی و ئینگلیزی و عەفوەن بە هەردوو زمانی کوردی و عەرەبی نووسراون. دەست بە خوێندنەوەکەم دەڵێ Unit 5 Library and its types. Library and its types. کەواتە کتێبخانە و جۆرەکانی. Libraries and its types. Libraries have been the cornerstones of man's civilizations throughout history. From the ancient times of Mesopotamia, Iraq of today, and the classical Egypt to Islamic Empire. Wherever civilizations exist, libraries exist. Generally, there are many library types all over the world. The library types are identified by their uses. Here, we mention some of them. First, or number 1, national or state library. A national library is a library specially established by the government of a country to serve as the preeminent repository of information for that country. The National Library serves the interests of the nation as a whole. But the national libraries rarely allow citizens to borrow books because they include numerous rare, valuable, or significant works. National libraries are usually notable for the sizes. Many national libraries
cooperate with the National Libraries section of the International Federation of Library Association and Institutions, IFLA, to discuss their common tasks, define and promote common standards, and carry out projects helping them to fulfill their duties. The most notable feature of national libraries is that they have legal deposit. Legal deposit is, so I'm reading here from legal deposit. Legal deposit is a legal requirement that a person or group submit copies of their publications to a repository. Usually a library. The requirement is mostly limited to books and periodicals. The number of copies varies. The number of copies varies and can range from 1 to 19. Typically, the National Library is one of the repositories of these copies. In some countries, there is also a legal deposit requirement placed on the government, and it is required to send copies of copies of documents to publicly accessible libraries. The largest national library in the world is the Library of Congress in the USA. Academic library. An academic library is a library that is attached to a higher education institution. For example, in Iraqi Kurdistan, academic libraries are run by the Ministry of Higher Education and Scientific Research. An academic library serves two complementary purposes: to support the college's curriculum and to support the research of the university faculty and students. The main users of academic libraries are instructors, students, and researchers. The academic libraries include university, college, institute, and department libraries. Shelby Foote, a novelist, surprisingly describes university and says, "A university is just a group of buildings gathered around a library. Harvard University Library is the largest academic library in the world." Number 3, public library. A public library is a library that serves the general public. It is operated by librarians and library paraprofessionals. There are 5 fundamental characteristics shared by public libraries. Number 1, they are generally supported by taxes. They are governed by a board to serve the public interest. They are open to all, and every community member can access the collection.
They are entirely voluntary in that no one is ever forced to use the services provided. Public libraries provide basic services without charge. An example of a public library in a real city is the Erbil or Howler Public Library, Zaytun. It was established in 1943 and renewed in 2008, and now it is located in the Sami Abdurrahman Park. This library is administered by the Ministry of Culture of KRG. Public libraries usually have some branch libraries. The major ones are children libraries and traveling or mobile libraries. Finally, there are other libraries such as school libraries, classroom libraries, mosque libraries, prison libraries, special libraries, and private, that is, personal libraries. The above diagram summarizes all what have been said about library types. Glossary, Farhangok, Muqayyim, Mufradat. That is it. This is the end of the reading. So now I'm going to explain the meaning of these sentences, okay? And the meaning of the whole reading. As the title tells you, this unit is about what? It's about library and its types. باز لكتێبخانە و جۆرەکانی دەکا. سەرەتا دەڵێ کتێبخانە وەکو دەزانن ئێوە هەمووتان کتێبخانە بریتی بووە لە بەردی بناغەی هەموو شارستانیەتەکانی مرۆڤ. هەموو ئەو شارستانیەتانەی کە لە درێژایی مێژوو هاتوون کتێبخانە بووە بە بناغەی. ئەگەر لە یونیتی پێشوو لە بێتان بێ وتمان سەرەتای مێژوو بوونی کتێبخانەی لەگەڵدا، یعنی کە نووسین دەستی پێکردووە دۆکیومنتیشن و هەڵگرتنی دۆکیومنتەکان و ئەرشیف و ئەو بابەتان دەستی پێکردووە کە ئەوە هەوێنی یان بەردی بناغەی هەموو شارستانیەتەکان بووە. From the ancient times هەر لە سەردەمی کۆنی مێزاپۆتامیا واتە عێراق باس من ئورمان کرد، باسی شاری ئور و شاری نینەوە و ئەوانەمان کرد وتمان لە کۆندا کە هەبوو مێزاپۆتامیا ماوەڕاء النهرین، یعنی ئەوانەی کە ماوەڕاء البەحرین ئەو ما بین البەحرین، شوێنی نێوان دوو ڕووبارەکە کە ڕووبار دیزلە و فراتە کە عێراقی ئێستاکە، ئەوە سەرەتای دامەزراندنی کتێبخانە لە عێراقەوە دەستی پێ کردووە. and the classical Egypt و مسرێ کۆنەکان and the Islamic Empire و سەردەمی ئیمپراتۆریەت. کتێبخانە یەکسان بۆ بە شارستانیەت و بەردی بناغەی شارستانیەتەکان لەو چاخانەی کە باسمان کرد. لە بیرتان بێ لە یونیتی چارەم باسی ئەومان کرد کە چاخەکانی مێژووی کتێبخانە دەکراوەتە سێ بەش. بەشی یەکەمیان مەوزوعی کۆنە، دوای ئەوە مسری کۆنە، دوای ئەوە عفەن سەردەمی کلاسیکە کە مسری کۆنیش یەکە لەوان و هەروەها سەردەمی ئیسلامیە. ئەو سێ شارستانیەتیانەی کە هەبوون لەو فترانە هەمویان کتێبخانەیان بوو کردبوو بە بەردی بناغەی شارستانیەتەکانیان، واتە کتێبخانە هەوێن و کۆکەرەوەی شارستانیەتەکان بۆ لە مێژوو مرۆڤ پێویستی بە لە هەر شوێنێ شارستانیەت هەبوو بێ وێرێڤە یعنی لە هەر شوێنێ وێرێڤە لە هەر شوێنێ civilization واتە شارستانیەت ژیار واتە شارستانیەت و ژیار هەبوو بێت ئەوە مرۆڤ لە کتێبخانە عفەن وجودی هەبووە exist یعنی وجودی هەبووە یعنی وجودی هەیە. لە هەر شوێنێ مرۆڤ هەبێ شارستانیەت هەبێ ئەوە کتێبخانە هەبوو. generally بە شێوەیەکی گشتی there are چەند جۆر library typesمان هەیە سەرانسەری جیهان، زۆر there are many یعنی زۆر type جۆری ئەومان هەیە کتێبخانەمان هەیە لە سەرانسەری جیهان. The library types are identified by their uses. بەهۆی چیەوە جۆری کتێبخانەکە دیاری دەکەیت؟ بەهۆی مستەفید و سودمەندەکانیە. ئەو کەسانێک کە سەردانی کتێبخانە ڕوادی کتێبخانەن بەهۆی ئەوانەوە تو دەزانی ئەو کتێبخانەیە جۆرەکەی چییە. Here we mention some of them. بەهۆی لێرە عفوان لێرەوە ئەمە هەندێک زۆریان باسەکەین. یەکەم زۆر بریتە لە national libraries. national or state library کتێبخانەی نیشتیمانی یان کتێبخانەی میری. state یعنی میری، national یعنی
نیشتیمانی. A national library is a library specially established by the government. کتێبخانەیەکە کتێبخانە نیشتیمانی لەلایەن حکومەتەوە دامەزراوە حکومەتی ئەو وڵاتە to serve as the preeminent repository of information for that country. وەکو ئەرشیفێک یان کۆگایەک بۆچی کۆگایەکی سەرەکی preeminent یعنی سەرەکی repository یعنی کۆگا مەخزن شوێنی هەڵگرتن شوێنی ئاخنین و خەزنکردنی چی معلوماتی ئەو وڵاتە واتە کتێبخانەی نیشتیمانی بریتیە لە ئەرشیفی حکومەتەکە ئەرشیفی ئەو وڵاتە بۆ نمونای لە کتێبخانەی نیشتیمانی عراقی المكتبة العراقية الوطنية المكتبة الوطنية العراقية والأرشيف يعني لهمان كادا أرشيف كتابخانة اجتماعي عراقية أرشيفي همو دوكيمنتي كوني تيدا. The National Library serves the interest of the nation as a whole. خدمتي همو قالوا ولاتكاكا the nation يعني قالك أو ولاتا بون من كتابخانة اجتماعي عراقي خدمتي همو خلشي عراق دكا. But the national libraries rarely allow citizens بلا ما قدار بن ريغنادا بدقمن ريغا أداك هاو نجتماعياني citizens يعني هاو نجتماعياني كتابخاني استعارة بكن because they include numerous rare valuable or significant works. لبروي أو كتابخانانا زوربي كاتكان ژمارەیەکی بێشومار لە دۆکیومنت و ئەعمالە یان کتێب و سەرچاوە بە نرخەکان و گرینگەکان و دەگمەنەکان لەخۆ دەگرێت شتیوا هەیە ساڵانی بۆ نمونە لە عێراق 50 ساڵ پێشی ئێستایی 100 ساڵ پێشی ئێستای لەوێ پارێزراوە ئیستیعارە بدەنە دەست هەموو خەڵکی کو دەبی نابی لۆ ئیستیعارە ناکرێت زۆر شتی تێدایان ئیستیعارە ناکرێت خەڵکی عوام ناتوانن کەسێکی باحێز ئیشەکی لە دۆکیومنتێکی ڕەسمی بی ئەو کات ئەگەر بچێت. National libraries are usually notable for their sizes. زۆربەی کات کتێبخانە زۆربەی کات عادەتەن کتێبخانە نیشتیمانیەکان بەهۆی چیانەوە دەناسرێن notable یعنی مەشهور دەبن سەرنجی خەڵکی ڕاکێشن بەهۆی قەبارە گەورەکەیانەوە چونکە قەبارەی وتمان خزمەتی هەموو وڵاتەکە کە خزمەت نیشتیمانیە هەموو وڵە بۆ لە بەغدایە هەیە لۆ هەموو عێراقە یەک جێ هەیە عادەتەن ئەو کتێبخانە نیشتیمانیە طبعا خزمەتی هەموو ئەوکاکە ئەوە عادەتەن قەبارەشیان گەورەیە. Many national libraries زۆربەی کتێبخانە نیشتیمانیەکان cooperate with the National Library section of the International Federation of Library Association and Institutions. زۆربەی کە بە ئیفلا ناسراوە زۆربەی کتێبخانە نیشتیمانیەکان هەماهەنگی و کۆپریت یعنی هەماهەنگی ئەکەن لەگەر چێ لەگەر سێکشنی ناشنل لایبرەری یەکێک لە بەشەکانی ناشنل لایبرەری لە ڕێکخراوی ئیفلا لە یەکێتی نێودەوڵەتی کتێبخانە و دام و دەستگاکانی کتێبخانە کۆمەڵەی کتێبخانە و یەکێتی نێودەوڵەتی کۆمەڵەی کتێبخانە کۆمەڵە و دەستگاکانی کتێبخانەکان ئەوە ئیفلای پێ دەڵێن کتێبخانەی ئیفلا عەفەن ئەو کۆمەڵەیە ئەو International Federation of Library Associations and Institutions کە بە ئیفلا ناسراوە ئەوە سێکشنەکی هەیە واتە بەشەکی هەیە بەشەکی بە ناوی چیە National Library Section ئەو جاو National Library Section ڕەبتی هەیە لەگەر هەموو کتێبخانە نێودەوڵەتیەکانی هەموو عالم عەفەن کتێبخانە نیشتیمانیەکانی هەموو عالم لۆ هەماهەنگیان هەیە لە بینی to discuss their common tasks کە ئەو هەماهەنگیەش بۆ چییە بۆ ئەوەیە ئەرک و ئاجباتی خۆیان کە هاوبەشە دیراسی بکەن define and promote common standards بێکەوە یاسا و ڕێسا دابڕێژن کە هاوبەشە لە بۆ هەموو لایەن معیار و یاسا و پێدەنگ دابنێن یعنی یاسای دابنێن لە بۆ کتێبخانە نیشتیمانیەکان and carry out projects helping them to fulfill their duties و هەروەها هەوڵەدەن چ ئەنجامدەن پرۆژە ئەنجامدەن بۆ ئەوەی یارمەتییان بدات لە جێبەجێکردنی کاروبارەکانیان واتە پرۆژەی مشتەرەک دەکەن. The most notable feature of national libraries is that they have legal deposit. لە هەموو خاصیەتە سەرنجڕاکێشەکانی کتێبخانە نیشتیمانیەکان بریتیە لە چی بریتیە لەوەی کە چیان هەیە legal depositیان هەیە سپاردنی یاساییان هەیە باشە
ئەو کتێبخانە نیشتیمانیانە ئەو بەشیان هەیە یان خاصن بە سپاردنی ئەوە یاسایی. legal deposit سپاردنی یاسایی بریتیە لە چی؟ بریتیە لە legal deposit بریتیە لە چی؟ that a person or a group submit is a legal requirement بریتیە لە داخوازیەکی یاسایی کاتێک کەسێک کە بەهۆیەوە کەسێک داوا لە کەسێکەکە کە چی بکات یان گروپێک کاتێک کتابێکی طبعەکەن یان دەستگایە کتێبێک طبعەکە ئەو کتێبە دەبێت نوسخە بدرێت بە کتێبخانەی نیشتیمانی واتە ئەو کتێبە بسپێردرێت بە کتێبخانەی نیشتیمانی کە عادەتەن ئەوە ئیشی کتێبخانەی نیشتیمانیە نوسخەک لەوەگرێ. The requirement is mostly limited to books and periodicals. ئەم جۆرە هەر شتێک بڵاوکرێتەوە لە وڵاتە بە تایبەت کتێب و چی پێ دەڵێن کتێب و خولاوەکان لەو وڵاتە بڵاو بکرێتەوە ئەوە نوسخەیان دەوێت نوسخە دەبێ بدرێتە کتێبخانەی نیشتیمانی. The number of copies ژمارەی ئەو نوسخانەش ئەو نوسخانەی کە دەدرێتە کتێبخانە دەگۆڕێت لە وڵاتێک و بۆ وڵاتێکی تر لە یەک دانە هەتا 19 دانە دەست پێکە بۆ نمونە لە پۆڵەندا هەتا 19 دانە ئەو معلوماتە زەروری نیان پۆڵەندا و مۆڵەندا بێ هەر شوێنێ بێ لە وڵاتێک بۆ وڵاتێشتر دەگۆڕێ. لە پۆڵەندا بۆ نمونە هینە لە پۆڵەندا 19 دانە تا 19 دانە وەردەگرن. Typically, the National Library is one of the repositories of these copies. بە شێوەیەکی سەرەکی یان بە شێوەیەکی دیار کتێب بە شێوەیەکی دیار و ئاشکرا بە شێوەیەکی نمونەیی هەموو کات کتێبخانە نیشتیمانیەکان بریتین لە کۆگای ئەو نوسخە بەخشینانە یعنی ئەو سپاردنانە کتێبخانە ئەو ژمارانە ها کتێب دەکەیەوە نووسرای ڕقم الئیداع واتە ژمارەی سپاردن یان لە کوردیێن ژمارەی سپاردن باشە ئەو ژمارەی سپاردنە deposit number ئەوەیان چییە ڕقەمی سپاردنەکە ژمارەی سپاردنەکە ئەوە نیشانەی ئەوەیە کە ئەو کتێبە لەلایەن کتێبخانەی نیشتیمانیەوە تەزیر کراوە کتێبەکی ڕسمیە. In some countries لە هەندێک وڵاتان there is also a legal deposit requirement placed on the government بە هەمان شێوە یاسایەک هەیە لۆ حکومەت هەر شتێکی بڵاو کاتەوە حکومەت ها ئەوە قائعمان هەیە هەر شتێک بڵاو کاتەوە حکومەت دەبێ ئەویش نوسخە دابنێ. And it is required to send copies لە حکومەت داوا کراوە کە چی بکە نوسخە بنێرێ لە بۆچی documents to publicly accessible libraries. کتێبخانە نیشتیمانیەکان داوای ئەوان لێ دەکرێت بۆ نمونە کە شتێک ئیداع دەکرێت دەدرێت دەستپێردرێ بە کتێبخانەی نیشتیمانی کتێبخانەی نیشتیمانی هەر دەستێ دەینێرێتە کتێبخانە گشتیەکان بۆ نمونە کە لە هەولێرێ کتێبێک نەشر دەبێت و بنێرێ کتێبخانەی نیشتیمانی بەغدایە ئەو کتێبخانەی نیشتیمانی بەغدایە گەلک نەخۆی بێتەوە خەڵکی هەولێرە کو دەگاتێت چ دەکا نوسخەی دەنێرتە کتێبخانەی هەولێرێ ئاوە یعنی لە بنێرتە کتێبخانە گشتیەکان کە خەڵکی هەموو دەستیان پێ دەگا. The largest national library in the world is the Library of Congress in the USA. گەورەترین کتێبخانەی نیشتیمانیش لە عالم بریتیە لە کتێبخانەی کۆنگرێس کە لە وڵایەتە یەکگرتووەکانی ئەمریکایە. باشە؟ دووەم جۆری کتێبخانە بریتیە لە کتێبخانەی ئەکادیمی. کتێبخانەی ئەکادیمی وەکو ناوەکەی بەخۆی وەیە عایدی ئەکادیمیە. عایدی چیە؟ عایدی ناوەندە زانستیەکانن. ئەکادمیک یعنی ئەکادیمی واتە زانستی ئەو کتێبخانەن کە کتێبخانەی زانکۆ و پەیمانگا و شوێنانن بە کوردی بە کورتیش یعنی. An academic library is a library that is attached to a higher education institution. کتێبخانەیەکە کە سەربەچێیە کتێبخانەی ئەکادیمی بریتیە لەو کتێبخانەیە کە دەستگای خوێندنی باڵا عایدی ئەوە واتە is attached یعنی لکاوە بریتیە لە بەشێک لە چی لە دەستگایەکە سەر بە دەستدام و دەستگاکانی وەزارەتی خوێندنی باڵایە. For example, in Iraqi Kurdistan لە هەرێمی کوردستانی عێراق academic libraries are run by the Ministry of Higher Education and Scientific Research. بۆ نمونە لە وەزارەت لە وڵاتی کوردستانی عێراق لە هەرێمی کوردستانی عێراق با بڵین وەزارەتی خوێندنی باڵا و توێژینەوەی زانستی بەرپرسە لە بەڕێوەبردننی ڕەن با یعنی لە بەڕێوە دەبردرێت کتێبخانە ئەکادیمیەکان لەلایەن وەزارەتی خوێندنی باڵا و توێژینەوەی زانستی بەڕێوە دەبردرێت. An academic library کتێبخانەیەکی ئەکادیمی serves two complementary purposes. خزمەت بە دوو ئامانجی هەیە complementary دوو ئامانجی تەواوکە to support the college's curriculum بۆ ئەوی یارمەتی چی بدات پاڵپشتی منهەجی کولیەکان بکات
وهروها support the research of the university faculty and students وهروها يارمتي دربيت لبو توێژینەوە لەلایەن مامۆستا و قوتابیانی ئەو جامیعەیە قوتابی و مامۆستایانی زانکۆ دەچن کتێبخانەی زانکۆ بەکاردێنن لۆیە ئەو دوو خزمەتە دەکات یەکەمیان خزمەتی بریتیە لە چی خزمەتی یەکەمی بریتیە لە support the college's curriculum یارمەتی curriculumi ئەواتە منهەجی کولیەکان و قسمەکان دەدا سوودی دووەمیشیان بریتیە لە سەپۆرتی چی to support the research سوودی یەکەم گوتمان ئەوەیە to support the college's curriculum ئەوە یەک دووەمیان to support the research of the university faculty and students بۆ یارمەتی توێژینەوە بدات لەلایەن مامۆستا و قوتابیان کە دەکرێت باشە ئەوە بەنسبەت ئەو The academic libraries include include college, institute and department libraries. کتێبخانە ئەکادیمیەکانیش ئەمانە ئەگرێتەوە یەکەمیان کتێبخانە ئەکادیمیەکان ئەمانەن یعنی ئەگەر لە ئیمتحانێ هینامەوە if I asked you write down the academic library types you say the first one is university library کتێبخانەی جامیعە ئەوەی کە ئەمە هەمانە لە تەنیشت نادی قوتابیان ئەوەی کتێبخانەی جامیعەیە و هەروەها کتێبخانەی کۆلێژەکان پێشتر هەبوو ئەگەر لە معهدی هەبا یان لە کولیەی ئەوە کتێبخانەی کولیەی پێدەڵێن کتێبخانە چیکەتر لەو کتێبخانەی عەفوەن کە هاوشێوەی کۆلێژ کتێبخانەی معهدە ئینستیتیوت یان کتێبخانەی بەشەکان لە هەر کولیەیەک یان هەر معهدێک چەند بەشێکمان هەیە ئەو کتێبخانانە ئەو بەشانەش کتێبخانەی خۆیان هەیە These four main types ئەم چار جۆرە are the major types of academic libraries. Shelby قسە چی هەیە شێلبیەکە لە نووسەرەکان دەڵێ چی نۆڤڵستە طبعا ڕۆمان نووسە surprisingly بە شێوەیەکی سەرسوڕمان وەسفی چی دەکات وەسفی جامیعەکە ئەڵێ چی A university describes what describes university and says وەسفی جامیعەکە ئەڵێ چی A university is just a group of buildings gathered around the library دەرێ جامیعەتی زانکۆ پێناسەی زانکۆەکە دەڵێ زانکۆ تەنها بریتیە لە کۆمەڵێک باڵاخانە کە خڕبووینەوە لە دەوری کتێبخانێک واتە زانکۆ بریتیە لە چی بریتیە لەو باڵاخانانەی کە لە دەوری کتێبخانێک کۆبوونەتەوە واتە کتێبخانە چەقی زانکۆیە کتێبخانەی زانکۆیی دەبێ ئەگەر زانکۆ بێ دەبێت کتێبخانەیەکی ئەوها چی پێ دەڵێن ئەساسی هەبێت وەکو ئەو پێناسەیە کە شێلبی فوتێکە دەڵێ یونیڤەرسیتی جامیعە بریتیە لە چی is just a group of buildings تەنها بریتیە لە کۆمەڵێک باڵاخانەی بەرز around a library لە دەورەی مەکتەبێک کۆبوونەوە واتە ئێستا چیانیان میمترن باڵاخانەکەیان کتێبخانە نەخێر کتێبخانە لە زانکۆ میمترە چونکە زانکۆ نابێ بە زانکۆگە کتێبی نەبێ ئەگەر خوێنەری نەبێ ئەگەر توێژەری نەبێ ئەگەر قوتابی توێژەری نەبێ وەڵحاصڵ توێژینەوە و منهەجی زانکۆکان پاڵپشتن بەچی بە کتێبخانە هارڤارد یونیڤەرسیتی نمونەیەک لە کتێبخانەی ئەکادیمی وەردەگرین کە گەورەترین کتێبخانەیە بریتیە لە کتێبخانەی هارڤارد زانکۆی هارڤارد کە گەورەترین کتێبخانەی ئەکادیمیە لە سەرانسەری جیهان دەچینە سەر جۆرێکی تر لە جۆرەکانی کتێبخانە کە ئەویش جۆری سێمە پێی دەڵێن public libraries کتێبخانەی گشتی کتێبخانەی گشتیش public library is a library that serves the general public کتێبخانەی گشتی بریتیە لەو کتێبخانەی کە خزمەت بە تەواوی خەڵکی ئەکە general public یعنی خەڵکی عوام it is operated by librarians and library paraprofessionals لەلایەن بزانین لەلایەن چێوە بەڕێوە ئەبردرێ It is operated واتە بەڕێوە ئەبردرێت by librarians بەهۆی ئەمیندارانی کتێبخانەوە و هەروەها library paraprofessionals و ئەو کەسانی کە ڕاهێنراون مەکتەبی نین بەڵام ڕاهێنانیان پێکراوە یارمەتی مەکتەبیەکان دەدەن واتە یارمەتی کەسی پرۆفێشنەڵ و مەکتەبی ئەدەن بۆ نمونە خەریجی قسمی تاریخە دەچێت لەوێن دەرێ یارمەتی ئەمیندارانی کتێبخانە دەدەن خەریجی قسمی ئینگلیزیە لەوێن دەرێ خەریکی ئیشی کتێبخانەیە یان خەریکی شەشی ئیعدادیە ئێستا بۆ نمونە
لەوێن دەرێت تەعین بە بەڵام دەورە و شتی کردی ئەو کەسە پێی دەڵێن paraprofessional library paraprofessional واتە یارمەتیدەری ئەمینداری کتێبخانە. There are 5 fundamental characteristics 5 خاصیەتی ئەساسی هەیە کتێبخانەی گشتی shared by public libraries کە هەموو کتێبخانە گشتیەکان هەیەن. Number 1 یەکەم خاصیەتی کتێبخانە گشتیەکان بریتە لەوەی کە what do? They are generally supported by taxes بەهۆی باج و دەرامەت و ئەو شتانە یارمەتیە پاڵپشتی داراییان بریتە واتە پشت بەچیە بەستن بە باج و دەرامەت. خاڵی دووەم بریتە لە they are governed by a board to serve the public interest لەلایەن ئەنجومەنێکەوە یان لەلایەن لێژنەیەکەوە لەلایەن ئەنجومەنێکەوە بەڕێوە بردرێت بە مەبەستی خزمەتکردنی مەسلحەتی عامەی خەڵکی. خاڵی سێیەم بریتە لەوەی they are open to all یا لۆ هەموو خەڵکی کراوەنە and every community member هەموو ئەندامانی ئەو کۆمەڵگەیە دەتوانێت بەکاری بێنێ can access the collection دەتوانێت بگات دەستی بگات بە مەجموعەی کۆمەڵەی ئەو کتێبخانەیە. and another point is that خاڵێکی تر بریتە لەوەی کە they are entirely voluntary in that no one is ever forced to use the services provided بە شێوەیەکی ڕەهایی entirely يعني بتواي voluntary يعني خۆبەخشانن واتە کتێبخانەی گشتی عفوا بە شێوەیەکی خۆبەخشانەیە و تەتەووعیە و ئارەزومەندانەیە voluntary يعني ئارەزومەندانەیە in that بە شێوەیەک کە مەبەستمان پێچێ کە دەرێن ئارەزومەندانەیە هیچ کەسێک is ever بە هیچ شێوەیەک زەختی لێ ناکرێت و پاڵەپەستۆی ناخرێتە سەر مەجبور ناکرێت بەوەی کە بچێ خزمەت جۆرەکانی و کتێبخانە بەکاربێنێ واتە بەکاری بێنی بەکاری نەینێت و حڕی چونکە لۆ ڤەڵەنتەریە ئەو ئیشەکە ئەوەیە کە خۆبەخشانەیە ئەوە نییە بڵێن بە زۆرم لێ بێ there is no obligation یعنی ناچارکردن نییە لە بۆ بەکارهێنانی کتێبخانەی گشتی. کتێبخانەی گشتی خاصیەتی پێنجەمی بریتە لەوەی کە public libraries provide basic services without charge خزمەتی ئەساسی دابین دەکەن بۆ نمونە کتێبیان استیعارە بکەی بۆ نمونە کتێب لەوێ بخوێنیتەوە بچی بە 3 ساعات دابنیشی لە کتێبخانەکە هەمیان without charge واتە بە خۆڕاییە پارەت لێ وەرناگری without charge یعنی هیچ پارەت لەسەر حساب ناکا واتە it is for free the services are for free هەموو خزمەت گوزاریەکانی ناو کتێبخانە are for free یعنی بەلاشن یان without charge یعنی پارەوەرگرتن و حسابکردن بە پارە. بزانین نمونەی کتێبخانەیەکی گشتی بین لە هەرێمی کوردستان an example of a public library in Erbil city لە شاری هەولێر نمونەیەک لە کتێبخانەی گشتی بریتە لە کتێبخانەی گشتی هەولێر یان بە کتێبخانەی گشتی هەولێر زەیتون دادەندرێەوە ناوەڕەسمەکەیتی یان پێی دەڵێن زەیتون لایبرەری طبعا ئەمن لەگەرەوە نیم چونکە زەیتون لایبرەری نییە و غەدرە کۆریەکان دروستیان کردیە بچین یعنی دروستیان کردیتەوە بزانین کاتی دروستکردنی واتە ئەو معلوماتە لێرە زەروریە چونکە ئەنگۆ دەستنە و کتێبخانەیە دڵنیام لە ڕۆژگاری داهاتوو ئینشاءالله ڕۆژانی داهاتوو سەردانی ئێراکەن و هەروەها ومێدەواریشن دوای تەخەڕوستان و دڵنیام چونکە زۆربەتان لەوانەیە لە خەیاڵتان نەبێ ئەوڕۆ لێرە تەعین بن بەڵام پاش 2-3 ساڵی دی کە ناچار بوون ئیشیان پێتان بوو یعنی حکوومەت ناچار بوو ئیشیان پێتان بوو ناچارن گاستان بکەن برن دەرچوانی بەشی زانێرەکان و کتێبخانە بابێن لێرە دامەزرێن ئەو زۆر دڵنیامە چونکە قوتابی پۆلە قوتابیەکی زۆرمان هەیە لێرە دامەزراون ئەمن بەخۆم چەندیانم دیوە ئینشاڵڵا دادەمەزرێن ئەنگۆش دەگەن بە کتێبخانە چونکە بەڕاستی خۆشە ئینسان دوای تەخەڕوز ئیش دەسە و شوێنە بکات کە خوێندنی لەسەر تەواو کردووە تا بڕوانامەکەی تێدا بەدەستێناو. It was established in 1943 کتێبخانەی زەیتون عەفەن کتێبخانەی گشتی هەولێر ئەو کتێبخانەیە و پەبلیک لایبرەریە لە ساڵی 1943 دامەزراوە پێشتر دوای ڤیدۆیەک ئینشاڵڵا هەیە لۆتان دەنێرم باس لە مێژووی کتێبخانەی هەولێر کتێبخانەی گشتی هەولێر دەکا ئینشاءڵڵا و هەردوو ڤیدیۆش هەیە یەکیان نوێ یەکیان کۆنەوە بزانم هی کۆنەکە و هی نوێیەکە ئیستفادەی لێ دەکەن ئینشاءڵڵا. and renewed واتە دووبارە نۆژەن کرایەوە نوێ کرایەوە لە ساڵی 2008 طبعا لەلایەن کۆریەکانەوە it was renewed by the South Korean government when they were here with the
international coalition forces کاتی لێرە بوون لەگەر هێزیا و پەیمانانی نێودەوڵەتی لە کاتی شەڕی 2003 واتە کاتی عێراق داگیر کراوەوانە کۆریەکانیش هاتن لەگەر ئەمریکیەکان بوون ئەمریکی و بەریتانی و کەنەدی و ئەو وڵاتانی کە هاوپەیمانیان هەبوو لە دژی ڕژێمی سەدام ئەوانە هاتن لێرەمانەوە کۆریەکان هەوڵیاندا ئەو کتێبخانەیە دامەزرا لە چێن دەرێ and now it is located ئێستا دەکەوێتە ناو سامی عەبدوڕەحمان پارک دەکەوێتە ناو پارکی سامی عەبدوڕەحمان. This library is administrated by the Ministry of Culture. ئەم کتێبخانەیە لەلایەن وەزارەتی ڕۆشنبیری of KRG حکومەتی هەرێمی کوردستان. KRG stands for Kurdistan Regional Government. ئەو کورتکراوەیە KRG لە جیاتی حکومەتی هەرێمی کوردستانە کە Kurdistan Regional Government. ئەوە لەلایەن وەزارەتی ڕۆشنبیریەوە پاڵپشتی ئیدارەی دەکرێت. ئەو خشتەیەشمان ئەو دایەگرامەشمان هەیە ئەو هێڵکاریە بایدەینە سەری. The public libraries کتێبخانە گشتیەکان usually have some branch libraries هەندێک لقیان هەیە عادەتەن. The major ones are children libraries and travelling or mobile libraries. هەندێک گرنگترینیان بریتێ لە کتێب لقەکانیان لە ناوێ چەند جۆر و لقەچی هەیە هەندێکیان وەچی گوتمان لقیان هەیە گرنگترین لقەکانیشی بریتین لە children libraries and travelling or mobile libraries. گرنگترین لقەکانی کتێبخانەی گشتی بریتین لە یەکەم کتێبخانەی منداڵان children واتای منداڵان دووەمیان travelling libraries یان mobile libraries کتێبخانە گەڕۆکەکان ئەوانە travelling یان mobile libraries ئەو جۆری دووەمە جۆری یەکەمیش children libraries کتێبخانەی منداڵان. Finally, there are other libraries such as school libraries. کتێبخانەی تریشمان هەیە بۆ نمونە کتێبخانەی قوتابخانەکان classroom libraries کتێبخانەی پۆلەکان mosque libraries کتێبخانەی مزگەوتەکان هەمانە تایبەت لێرە ناو مسلمانان لە ناو مەسیحیانیش طبعا کتێبخانەی church libraries هەیە لە ناومەش prison libraries ناومەش mosque libraries هەیە طبعا prison libraries کتێبخانەی سزنەکانە special libraries کتێبخانەی تایبەتمەندە واتە ئەو کتێبخانانەی کە تایبەتن بە سپێشاڵەتیەکەوە بە اختصاسێکەوە یان هەمانە کتێبخانەی تایبەتی کەسی یعنی personal libraries private یعنی personal باشە ئەوانە گرنگترین کتێبخانەکان کە باسمان کردن هەمیان ئەو سێی سەرەتا دوایی ئەو مەجموعەیەش یعنی ئەمە سێمان باس کرد دوایی کتێبخانەی تریشمان هەیە کتێبخانەی سکوڵمان هەیە کە کتێبخانەی کلاسروممان هەیە کتێبخانەی مۆسکمان هەیە طبعا کتێبخانەی پریزنمان هەیە گەورەترین کتێبخانەی مۆسکیش طبعا ئەوەی کە من بینی بێتم کتێبخانەی ئەوەیە مەلیک فەهدە لە کتێبخانەی ناو حەرەمی مەکەیە گەورەترین کتێبخانەی ئەوەیە مزگەوتەکانە کتێبخانەی سزنە لە هەندێک سزنەکان ئێستا هەیە لە هەرێمی کوردستانە گە غەڵەتم نەکردبی special libraries بۆ نمونە کتێبخانەی بەشی زانیەرەکان کتێبخانە دەتوانین بڵێن special librariesە یانە منەگە کتێبخانەکم هەیە بەس کتێبی ئینگلیزی تێدا بێت دەبێتە special libraries private libraries ئەو کتێبخانانن کە تایبەتینی کەسین لە ماڵی خۆم کتێبخانەم هەیە هەموو شتی تێدایی خۆمە. The above diagram summarizes all what have been said about library types. ئەوە دەکرێت هازیش بێت جەماعەت یعنی ئەگە هازیش بێت کەسێ لێمان نەگرێ لەبەرەوەی شتەکانی باسمان کردو زۆرە دەتوانی بە هاز بینی دەتوانی بە هاو بینی ئەوە باشە ینی هازیش دەبێ و هاویش دەبێ هەموو ئەو شتانی کە گوتمان لە کتێبخانەکان هەمویان لەو دایەگرامە کورت کراوەتنەوە دایەگرام the above diagram ئەو دایەگرامەی سەرەوە کورت کراوەتنەوە summarizes ینی کورتی دەکاتەوە واتە ئەو دایەگرامەی سەرەوە هەموو جۆرەکانی کتێبخانە لە خۆی دەگرێ ئێستاکە بێم من دیاری بکەم ئێستاوە چییە ئەوە کتێبخانەیە library types یەکەم جار national بوو بەچی گوتمان بزانین ئەوە major typeەکانە national بوو academic بوو public بوو special بوو mosque بوو prison بوو private بوو school بوو طبعا لە ناوانەش لق دەبێتەوە
ئەوە یونیڤرسیتی لقێکە لە ئاکادمیک لایبرەری دوایی لە یونیڤرسیتیش کۆلیژ و ئینستیتیوتمان هەیە دوای لە کۆلیژ و ئینستیتیوت دیپارتمنتمان هەیە لە پبلیک لایبرەری مۆبایل لایبرەری ترافلینگ لایبرەری چلدرن لایبرەریمان هەیە لە مۆسک سپیشل لایبرەری وچ گوتمانی تایبەتمەندە تایبەتە بە اختصاسێک مۆسکی مزگەوتانە عفوەن مۆسکی مزگەوتانە هی مزگەوتانە پریزن هی سزنە پرایڤەت کەسیە سکوڵ قوتابخانە ناو قوتابخانەش پۆلمان هەیە ئەوە بە شێوێکی گشتی لەسەر جۆرەکانی کتێبخانە بەم ئەندازەیە وەبزانم بینە کۆتایی دەرسی ئەوڕۆمان باشە لە بۆ دەرسی داهاتوو ئینشاڵڵا باس لە ئێکسەرسایزەکان دەکەین ئەوە ئێستا فەرهەنگۆکەکەی وەکو گوتمان تا دێنە دوای دێنە سەر پرسیار و وەڵامەکان ئینشاءڵڵا بەم ئەندازەیە دێنە کۆتایی دەرسی ئەوڕۆمان تا دەرسێککە بەخوای گەورەتان دەسپێرین خواتان لەگەڵ